تەلەگرامێ. ئەوە ئەو ڕەقیبەنێم ئاو پەیدا کرد کەس گوتم. ئەمن ئێرە شاخ بوو، ئێرە هەمووی شاخ بوو. ئەمن گۆتم ڤاڵڵای با ناو ئەو شاخەی ناو ئەو باخچەی خۆم ئەو حەدیقیم ئیشە چوو بۆ دروست بکەم، هەم لۆ خۆم هەم مێژووی ڕواندزی کۆن زەمانی پاشای کۆرا بیمە ناو عەوشەی خۆم دابنێم لۆ نەوەی نوێ ببزانن کاتی خۆی ڕواندز کێی لێ بووە چی لێ بووە چ نوع سیلاحێکی لێ بووە. بە حیسابی خۆم ئێرانە ڕواندزی کۆنی پێرێن ڕواندزی کۆن نا ڕواندزی کۆنە مزگەفتە خەستەخانەیە کوڕە قوتابخانەیە هەرچی دەیدا هەبووە. کاتی خۆی زەمانی پاشای کۆرە وەستا ڕەجەبی لێ بوو تۆپی دروست دەکردن بەو تۆپەی پارێزگاری لە شای ڕوانزەی ئەکرد پارێزگاری لە شای ڕوانزەی ئەکرد تەبەن تۆپەکەش بەخۆم دروست کردی هینامە ناو عەوشی خۆم دەبی مەربوط بی دەگەر ڕوانزی کۆن و ئەو دەزگایەی کە کاتی خۆی هەنە لە ڕوانزێ وەکو زیندان و وەکو سەرای ڕوانزێ و ئەو شتانە. مەوادەکانیش دیارن بەردە، چیمەتۆیە، هەندێک ئاسن و ماسن و شتانە نا. ئەوانەشم تەبعەن لە ڕووباری هیناینە، زیخەکەم بە پارە کڕیە، چیمەتۆ هەروا هینام ڕۆژانە. مەسەلەن بەرنامەم دائەنا، ڕۆژانە بەرنامەم دائەنا. لێرە چ دروست کەم؟ بە پێی پێویست ئەو شەیەم دەهینا ئێرە دامەنا زۆرم نەدەهینا لێم تێکەڵاو بیتن. لە 2014 وە، 2014 ی ئەمن ئەو بەرنامەم دانا دەستم پێ کرد. ئەوجا شەوێ هەندەک، ڕۆژێ هەندەک، بە بەردەوامی م نەکردیە برێم بە بەردەوامی بەرە بەرە، وردە وردە. لێرە لەناو ئەو شارەی ئەو شارە شارەدێی کۆن چ دروست کردیە ئەمە ناوشەکانی مێژووی پاشای کۆرە دیارن یەکیان ئەوە قەڵای پێرێن ئەوە قونگری پێرنەوە لەوێ بەرامبەرمانە ئەوەش تۆپەکەیە تۆپەکەشم دروست کردیە و لەوێوە مەسەلەن قوتابخانەی پاشای کۆرە لەوێوە زیندانی پاشای کۆرە و لەوێوە سەرای ڕوانزی کۆن دروستم کردیە، ئەو تکەش خەستەخانەیە و نەخۆشخانەیە و قوتابخانەیە و مزگەوتە و ئەوەش خاخانی هاوڵاتیانە ی فەقیری هەژاری ڕوانزی. ئەنواع گوڵم هەیە بەس بەڕاستی پار زستانێ سەرما بوو سڕەی برد دارم هەموو لێ وشک بوون گوڵە جوانەکانم هەموو لێ وشک بوون حەزم لێیە هەر شوێنێکی ببینم یان دار یان گوڵەکی لێ بدەم ئەگەر نەفەر بوو تەماشەکە ئێرە دار سندیە جێ ئەو دارەی نییە بەرا زۆر جوان بوو بوو سندیشی دابوون بە زستانێ ئیشک بوو بەڵام ئەو مێوە لە ناو دارەکانم بەسێ خستیە ئەبن ناو خانیەکان. حساب کەم خەم ڕەوێنە خەم ڕەوێن یعنی هوایەتم بوو حەزم حەز و هوایەتم ئەموو ئەوە بوو دەوام هەبوو بەم پێم هەنی حەزمە کرد دەست بە دەوامی بە شتانە مەشغوڵ کەم کە ئەو شتە مەکردەوە مەزانیم هەموو شتەکەم هەموو شتەکەم و ینی سەربرندیشم کەیف خۆشیشم دڵشم خۆشە بی مەسەن برادەران دێن تەماشا کەن دەست و قامەتم ببینن کە من کابرایەکی هەندا ئەوە نیمە سادە بم شتەک نزانم نەخەر ئەزانم بەس هیوایەتەک بوو هیوایەتەک بوو و دڵی ئینسان دڵ و سەبری بە دڵی بەس خۆشە بی بەی مورتاحە بی ئەمش دڵم بەو شتانەوە خۆشە. وەڵای تەنها ستایش کرایمە لەلایەن ناسیار و دۆست و خزم و برادەران کە هات سەیریان کردیا ئەگەر نا نەوەڵای بیلای دام و دەزگایەکی نە دەوڵەت نە حزبی بەولایەوەدا نەهاتیە هەتا مەسەلەن برادەران بە شاراوانیان گوت بوو گوت بم کاکە محەممەد سەعید چوای دروست کردی ئەمڕۆ سەیری کەین تێگەیشتی هەر جێیان نەدایە ئەسڵەن ئەمیش هەر جێم نەدانی.